ئەم شەقامە گشتیایەکە لەو پرۆژانەی قەزای سی سادەکە لە ساڵی 2014ەوە بە بیانوی قەیرانی دارایی کارکردن تێیدا ڕاگیراوە و ڕۆژانە ئاستەنگی زۆر بۆ شۆفێران دروست دەکا. لە کوی هەشت پرۆژەی شارەوانی کە کارکردن تێیدا ڕاگیراوە، تەنها یەک پرۆژە کارکردن تێیدا دەستی پێکردووەتەوە و پرۆژە ڕاگیراوەکانیش لە سەدا پێنج تا لە سەدا نەوەدیان تەواو بووە و چەندین جار بەڵێندراوە بە تەواوکردنیان و دەستکردنەوە بە کارکردن تێیاندا. پرۆژانەی کە لە سنووری شارەوانی سی سادقدا هەبوون و لەلایەن شارەوانی سی سادق سەرپەرشتی کراون ژمارەیان هەشت پرۆژە بووە لە ساڵی 2014 بەهۆی قەیرانی داراییەوە سەرجەمیان وەستاون. لە ئێستادا یەکێک لەو پرۆژان دەست بەکاربێتەوە. حەوت پرۆژە لە ئێستادا وەستاون بەهۆی قەیرانەوە و گرفتی زۆری بۆ ئێمە دروست کردووە. پرۆژەکانیش سەرجەمیان بە ڕێژەی جیاواز ئیشیان تێکراوە لە سەدا پەنجا، لە سەدا حەفتا بەرەوسەر هەندێکیان لە سەدا هەشتا و پێنجیشان تەواو بووە و ڕێژەیەکی کەمی ماوە، بەڵام ناتوانرێت پرۆژەکە وکو پرۆژەیەکی تەواو ماوەڵی لەگەڵابکرێ و بەکار بهێنرێ. ئەمەش لە ئێستادا هەم گرفتێکی زۆر گەورەی بۆ ئێمە دروست کردو و گرفتی بۆ هاوڵاتیانی شاری سی سادقیش دروست کردووە. لە ناو پرۆژە ڕاگیراوەکان چوار پرۆژەی قایمقامەتی سی سادقیش لە ساڵی 2014ەوە بەهۆی سەرنەکردنی پێشینە بۆ کۆمپانیای جێبەجێکار کارکردن تێیاندا ڕاگیراوە، کە بەشێک لەو پرۆژانە لە سەدا شەستی کارکردنیان تەواو بووە. کۆمەڵێکی زۆر لەو بینانەی کە حکومەتی هەرێمی کوردستان بڕیاری لێدا لە ڕێگەی وەزارەتەکان و ئەنجومەنی وەزیران ڕۆشتە دەبواری جێبەجێکردن لە چوارچێوەی ئەو بینانە، بینایی بەرگری شارستانیمانەیە، بینای نفوسمانەیە، بینای ئاگرکوژێنەمانەیە، لەگەڵ بینای باخچی ساوایان لە ناحیەی بەرزنچە کە یەک پرۆژە بۆ پرۆژەی ئەنجومەنی وەزیران بووە، بودجەکەیان تەقریبن ملیارێک و سەد ملیۆن دینار بووە. بەشێکی زۆری ئیشەکە ڕۆشتە دەبواری جێبەجێکردن بەپێی مەلوماتی ئێمە و بەپێی ئەو زانیاریانەی کە بەشی ئەندازی قایمقامەت پێمانەدەن لە ساڵ 1665 کارەکانیان تەواو، بەڵام بەداخۆ بە هۆکاری قەیرانی دارایی لە ساڵی 2014ەوە کاری ئیشکردن یان کارکردن لە ناو بینانە ڕاگیراوە. بەوتەی ئەندازیارانی شارەوانی، ئەگەر پرۆژەکان لەوە زیاتر دوابکەوێت، ئەوا کولفەی تەواوکردنیان لە داهاتوودا دەبێتە دوێندا. ئەبوبەکر حوسێن، KNN سی سادق.